امرو کانالی آسمانی ریگا لسردانک دا بو شاردی گلالا یا خود جلولای سر بشارشی خانقین برپرسی محوری گرمسیری هیزکانی پیشمنگی کردستانی هنائید وان لسر چند پرسی کتایبت بو شاردی کردستانی محمود سنگاوی برپرسی محوری هیزکانی پیشمنگی کردستان لسر دواکو بنوی سروشی پرلمانی عراقو برپرسانی کرد که افتی رابردو لخانقین بر روچو بمشویا باسی داواکاریەکانی کورد و مەرجەکانی کوردی کرد لە بارەی گەڕانەوەی ئاوارەکان دوو جیهەت هەیە مەڕێگەیان نەدێ یەکێ ئەوانەی کە تەعریب بوون ماڵی خەڵکیان داگیر کرد و هاتوونەتە ئەم شارە هاتوونە سەر ئەرزی خەڵک و بەعسی ناردوونێتە ئێرە دووەم ئەو کەسانی کە دەستیان سوورە بە خوێنی خەڵک و بە خوێنی هێزی پێشمەگە ئێمە نایاڵین ئەوانە بگەڕێنم و پێشمانوتون هەر کەسە گەڕێتەوە بێ بە فلتەری ئاسایشی گەرمیانە تێپەڕێ و پێمان وتونە بێ فەوجێکی تەواری لێرە دروست بکرێ ئەگەر پێتان بکرێ لە سە تا پەنجاوی کووردا و عەرەبیش و تورکمانیشی تایە ئامر فەوجە بێهین ئێمە بێ جێگر فەوجە بێهین عەرەب بێ بەڵام کام عەرەبە و عەرەبانە بۆ نمونی پیاوێکی وەکە ئەمەکەمە عەرەبە و ئەفسەرە بێتۆ لێرە هیچ مانەمان نییە ئەو فەوجە بۆ ئەوی ئەمنیەتی ئەم شارە پارێزێ هێزی سەربازی لە شاردەرەکەی نەدەرەوە هێزی پێشمەگە چێتە سەر دەرەوەی شار و لوێ پاسەوانی لە شارەکە بڵام ئەمنیەتی شار بێ ئاسایش و فەوجی تەواری بیبەنە ڕێوە ئێمە مانە پێماوتمانە مانیوە داوایشمان لە عمومی متحیدە کردووە داوایشمان لە سەلیبی سوور کردووە لە هاتنەوەی خەڵکیش هاوکاری خەڵک بێ لەبەرەوە لێرە خەڵکیش داهاتێکی نییە وەزئی خراپ بۆی لێرەش هاوکاریان بکەن تا ئەو کاتێ دەستیان لە ئیشی خۆیانگیرە بێ و ئەتوان بژیوی ژیانی خۆیان پێداکەن محمود سنگاوی لەسەر تۆمەتبارکردنی هۆزی کەرەوی کە هۆزێکی سنەی عەرەبی سنووری جەولان باسەوە دەکات کە هۆزە هەموویان خراپنین و هەموویان دژی کورد و هێزی پێشمەنگەی کوردستانین هاوکات باسەوەش دەکا کە دەبوو لە دواکوبوونەوەی نێوان کورد و بەرپرسانی عێراقیدا شیعەش ئامادەی هەبوایە بەڵام دەبێ خۆیان وەڵامی ئەو پرسیارە بدەنەوە جەماعەتی شێخ فەیسەڵ خراپن جەماعەتی شێخ مەولان خراپن کۆمەڵی جەماعەتی تریشان هەیە پیاوی خراپن و خەڵکیان کوشتووە هەم لە عەشایر و هەم لە پێشمەرگە و هەم ئەوانیان کوشتووە بۆیان نیە بێنەوە شیعە دەسڵاتە شیعە دەسڵاتە ئەبێ ئەوان پێماوتون هەموو شتێ بەدەست شیعەکانە ئەبێ ڕییسی پەرلەمان و وەزیری بەرگری بڕوا لەگەڵ ئەوان دانیشێ ئەوە ئەو پرسەیەک لای پاتۆ لای ئێمەوە من خاوەنی بڕیارم بەڵام لای ئەوانەوەوان کەیف خوێن سەرەتای ئەمانگە بەڕێوەبەری شارەدی جەلولای سەر بە شارۆچکەی خانەقین ئەنوەر حوسێن لە ڕێگەی نووسراوێکەوە کە وێنەیەکی ئاراستەی کەناڵی ڕێگا کردبوو داوای دەستەکارکێشانەوەی کردبوو مەحموود سنگاوی باس لەوە دەکا کە ئەو بەرپرسە ئەگەر دەستیش لە کار نەکێشێتەوە ئەوە ئەوان ناچاری دەکەن دەست لە کار کێشێتەوە هاوکات باسی لەوەش کرد کە ئەوان بەدیلیان بۆ جێگەکەی داناوە بەدیل ئەبوو ئەحمەدەوە پێش متۆی سەر لەم تەلەڤیزۆنی ژۆی ئەلانیەکەم بێتە ناو ئەم شارە سجد یەکەم هین بەڕێوەبەری ناحیە لەبەرەوە بەڕێوەبەری ناحیە ئەنوەر حوسێن پیاوێکی دزی جەردەی و کاولبوونی ئەم شارە ئەو کارەکەی ئەوە بۆی نییە بێتە ئێرە نەوەڵا چۆن شێخ فەیسەڵ بۆی نییە ئەوش بۆی نی بەڵێ خۆی ئیساکە ئاگادارم کردووتم لەم منتیقە نەمێنێ سیارەکانیشی جەبێڵێ لەبەرەوە بۆی نییە بێتە ناو ئەم شارەوە لەبەرەوە ئەوە ئەو هەموو تەجاوزە کراوە لەسەر دەستی ئەو کراوە و جاری وا بووە لەسەر پیاوێکی خوێن ڕێش سی دوۆنم ئەرزی تاپۆ کردووە دا لەبەرەوە پێم وتووەوە بۆی نییە بێتە ناو ئەم شارە و دەست لە کارکێشانەوەکەیشی لای ئەمە قبولەوە قبولیژنێ هەر پێ قبولەکەین لەبەرەوە ئەوە شایانی ئەوە نیم بەڕێوەبەری ناحبێ دوجار بەرپرسی مەحوری هێزەکانی پێشمەنگەی کوردستان جەختی لەسەر ئەوە کردەوە کە چیتر جەلەولا ناوی گوڵاڵەیە ئێرە ئیساکە لە مەولا ئێرە جەلەولانی ئێرە شاری گوڵاڵەیە لەبەرەوە لە ئەسڵ پێش هاتنی ئیسلام ئێرە ناوی گوڵاڵە بووە ئیسلام ئەم شارە ناوی گوڵاڵە بووە ئیسلام هات کردیە جەلەولا یا ئەمەنیان کورد کوش دێرە ئەرزەکە داپۆشرا جەلە ئولا یعنی ئەرزی بە مردوو داپۆشراو و دوای ئەوسا تورکەکان هاتن کردیانە خەرەخان ئێمە جارێکی تر گەڕەمانەوە بەسەر ئەسڵەکەی خۆی